هەواڵەکانی خۆکوشتن و نەخۆشی دەرونی و توند و تیژی زۆرجار هەواڵی گەرمی میدیاکان و هەندێک جاریش ڕەخنەی ئەوە لە میدیاکان دەگیرێت بەبێ ڕەچاوکردنی تایبەتمەندێتی و وەرگر ئەو جۆرە هەواڵانە دەگوازنەوە هەر لەو چوارچێوەیەدا و لە پێناو هۆشیارکردنەوەی ڕاگەیاندنکاران و چۆنێتی ماوەڵەکردن لەگەڵ بابەتە کۆمەڵایەتی و دژوارەکاندا دامزراوی میدیای نالیە باوبەشی لەگەڵ سەنتەر و کلینیکی دکتۆر ئەفرام محەممەد پسپۆری نەخۆشی دەروونیەکان خولێکی سێ ڕۆژەی بۆ کەناڵەکانی ڕاگەیاندن ساز کردو لە خولەکەدا چەندین بابەتی دەرونی دەوترێنەوە بە گرنگمانزانی ڕۆژی چکو ئەمڕۆیە کۆمەڵێ بابەتی گرنگکەیە کە ماوەی سێ ڕۆژ بخایانێ بۆ پەیامنێری کەناڵە جیاجیاکان باسی بکەین ئەو بابەتە گرنگانە ئەوەیە کاتێ مەسێکین پەیامنێری چی هەواڵێکە گەیەنێ هەواڵەکانی کە لای ئێمە باسی کە زوربەی باس لە خۆکوژیە کرێ یان باس لە توند و تیژیە کرێ یان باس لە فشارەکانی ژیانە کرێ یان باس لە هەندێک نەخۆشی دەروونیە کرێ یان باس لە مافەکانی نەخۆشە کرێ ئێمە هاتین ئەمە بە شێوەیەکی زانستیانی پێشکەوت و هەموویمان ئامادە کردەوەی ئەم پەیامنێرە کاتی ئەم هەواڵە ئەگەیەنێ بەڕاستی پەیامنێر بێ نەک تەنها گوێزەرەوەی هەواڵ بێ ئەو بابەتانەی کە لە خولەکەدا پێشکەش بە ڕۆژنامەنووسان دەکرێن بابەتی تەندروستی دەرونین تاوەکو ڕۆژنامەنووسان لە کاتی ڕۆماڵکردن یاخود ئامادەکردنی بابەتێکی دەرونی یان کۆمەڵایەتی کەمترین هەڵبکەن و بە شێوەیەکی زانستیانە مامەڵە لەگەڵ ڕووداوەکاندا بکەن ئەم خولانە بەڕاستی کادیری ئیعلامی وا پێدەگەینێ کە بتوانێت هەندی ئەخلاقیاتی ئیعلامی بپارێزێ بۆیە ئێمە لەم خولانە پێویستیمان زۆر بەو خولانە هەیە چونکە بەڕاستی کۆمەڵگەی ئێمە ئێستا تەقریبەن بەرەو کرانەوەیەکە ئەم خولە زۆر زۆر پێویستە بۆیە زووترش بکرێ بەڕاستی بۆ ئەم کاتە بەتایبەتی خەڵک لە دۆخێکی دژوار ئاژێ خەڵک بیرکردنەوە و بەردەوام بیر لە شتی نەهموارە کاتەوە بیر و بۆچوونی بەردەوام ئەشڵەژێ یانی ئەم بەتایبەتی کەناڵەکانی ڕاگەیاندن و ڕاگەیاندنکاران بۆ ئاراستەکردنی میدیاکار یاخود بۆ ئاراستەکردنی میدیاکان بە ئاراستەیەکی باش بۆ ناو کۆمەڵگا بۆی کۆمەڵگاش هوشیار بێتەوە لە ڕێگەی میدیاکارەوە خولەکە بۆ ماوەی سێ ڕۆژ بەردەوامی دەبێت و دامەزراوی میدیای نالیە سەرپەرشتی دەکات و ڕۆژانە بۆ ماوەی دوو کاتژمێر وانە بە بەشداربووان دەوترێتەوە